نازانم ئەو منداڵانەی کە دایک و باوکیانە دەست هێندە منەوە بەڵام چۆن خۆ من دایک و باوکم هەیە نەکردیتە ریتا وە لەبەرەوە تۆ لەو شوێنە دەمێنیتەوە و هەروەها لە شوێنێکی تاری بەندت دەکەن و ڕێگەت پێ نادەن بچیتە دەروەش این شوێنە پێم خۆشە مگه کسی رو داشتم دیگه در به در نبودم با غم و غربت و اندوه دیگه هم سفر نبودم یه زخم نخورده بودم تو رو باور نمی کردم توی این حصار پردم با غمت سر نمی کردم